ئارامی و پێکەوەژیانی پێکهاتەکان و چارەسەرکردنی کێشەکانی نێوان بەغدا و هەولێر و نەهێشتنی یەکجارەکی تیرۆر بە ئەولەویاتەکانی سیاسەتی خۆی دادەنێت لە عێراقدا. بەڵام بەهۆی خۆتزینەوە و مامەڵە خراپەکانی حکوومەتی عێراق بەرامبەر بە مافە دەستوریەکانی هەرێمی کوردستان، واشنگتن بە پێچەوانی ئەوەی بەغدا چاوەڕی دەکرد هێندە بایەخی نەنواندووە لە بەشداریکردنی کۆمپانیا و ڕێکخراوە ئەمریکیەکان لە کۆنگرەی ئاوادانکردنەوەی عێراق کە لە ڕۆژی دووشەمەوە لە کووەی دەستی بەکارەکانی کردووە. ئەندرۆ بەوەی شرۆڤەکار و پسپۆری بواری وزەلە وڵاتانی کەندا و ڕۆژهەڵاتی ناوەڕاست ئەم هەڵوێستی ئەمریکا بەڕەوە دەزانێت و دەڵێت ئێمە بەردەوام پەیامان ناردۆ بە حکوومەتی عێراق کە وا سنوورێک بۆ پشتگوێخستنەکانی ماف و داوا دەستوریەکانی هەرێمی کوردستان دابنێت. بەڵام بەغدا بەردەوامە لە خۆت زینەوەی لەبەر پرسیارەتی. ئەوەی ئەمریکای ئێستایی کە ئاشکراکردنی نیگەرانی خۆیەتی و سیاسەتی خۆی بۆ بەغدا ڕوونکاتەوە. ئێمە تێدەگەین هەڵبژاردن لە عراق نزیک بۆ تۆ و کاریگەریشی هەیە لەسەر سیاسەتی ئێستای بەغدا و ڕەنگە دەرەنجامەکانیشی بەخواستی ئێمە نەبن. بەڵام ئێمە سۆرین لەسەر چارەسەرکردنی کێشەکان لەگەڵ هەرێمی کوردستان. دکتۆر ساشا تۆپیرێچ دیبلۆماتکار و داکۆکی کار لە مافەکانی مرۆڤ لەم بارەیەوە دەڵێت بەغدا دەیەوێت بە هەموو شێوەیەک یارمەتی بدرێت، کەواتە دەبێت ڕێز لە داواکانی ئەمریکاش بگرێت بە نیشاندانی نیاسپاکی بۆ چارەسەرکردنی کێشەکانی لەگەڵ هەولێر. بەغدا بەردەوام خواست و مافە دەستوورەکانی کوردی پشتگوێ خستەوە و هەر ئەمەش وای کرد کورد پەنا ببەنە بەر بژاردەی ڕفراندۆم و تەنانەت جیابوونەوەش. دەبێت ئێستا بەغدا ئەم کێشانە چارەسەر بکات. ئێمە لە نزیکەوە ئاگامان لە ڕاستییەکانە و چاودێریشمان بەردەوامە. هەرێمی کوردستان تەواو نیاسپاکی بە کردار نواندووە و باچی تر بەغدا خۆی لە بەرپرسیارەتی نەدزێتەوە. چاودێرانی سیاسی ئەمریکی دەزانن کە حکوومەتی عێراق سەرەڕای بەردەوام بوونی لە پشتگوێخستن و خۆتزینەوەی لە بەرپرسیارەتی بەرامبەر ماف و خواستە دەستوریەکانی هەرێمی کوردستان لەم کۆنگرەی ئاوادانکردنەوەی عێراقیش کە لە وڵاتی کوێیت کارەکانی بەڕێوە دەچن وەک پێویست دەرفەتی بۆ بەشداریکردنی ئەم هەرێمە دەستوریە نەڕەخسان بوو و بایەخێکی ئەوتۆی پێنەداوە. کاوە حەسەن، کوردستان 24، واشنگتۆن.